بینەرانی خۆشەویستی تیشکتیوی ئەم کاتتان باش بە یارمەتی هاوکارانم گەشتی هەواڵەکانی ئەمڕۆتان پێشکەشەکەین سەرەتاش سەردێڕی گرنگترین هەواڵەکان بەشداریکردنی هەیئەتێکی حزبی دیموکرات لە ڕێوەڕسمی ڕێزگرتن لە بەرپرسی فدراسیۆنی نەتەوەیی یەکێتی ژنان لە پاریس منداڵانی ئێران خۆیان نەوتی قوتابخانەکان دابین دەکەن هێرشەکانی ئیسرائیل بۆ سەر مۆڵگەکانی ڕێژیمی ئێران لە سووریا بەردەوامە مایک پۆمپئۆ لە مانگی داهاتوودا کۆبوونەوەیەکی نێونەتەوەیی بە دژی دەستێوەردانەکانی ڕێژیمی ئێران لە ناوچەکەدا بەڕێوە دەبین درێژە هەواڵەکان مستەفا هیجری لێپرسراوی گشتی حزبی دیموکراتی کوردستانی ئێران پیرۆزبایی پێدانی مدالی فەخری شوالیەی لێژیۆن دۆنۆری بە بەرپرسی فدراسیۆنی نەتەوەیی یەکێتی ژنان لە پاریس کرد ڕۆژی پێنجشەمە 20 بەفرانبار لە ڕێوەڕسمێکدا لە شارەداری پاریس بە بۆنەی خزمەتە بەنرخەکانی فرانسواز بریا بەرپرسی فدراسیۆنی نەتەوەیی یەکێتی ژنان لە پاریس لەلایەن سەرکۆماری فەرەنسەوە میدالی فەخری شوالیەی لیژیۆن دۆنۆری پێشکەشکرا لەم ڕێوەڕسمەدا هیئەتێکی حزبی دیموکرات پێکهاتوو لە شاهۆ حوسێنی عەلی پورئامان و ئومید ساعیدی بەشداریان کرد و پەیامی پیرۆزبایی بەڕێز مستەفا هیجری لێپرسراوی گشتی حزبی دیموکراتیان پێشکەش بە فرانسواز بریا کرد فرانسواز بریا پاش وەرگرتنی گرنگترین میدالی فەخری فەرەنسا لە ئاخافتنێکی کورددار ڕوو لە بەشداربووان ڕایگەیاند وەرگرتنی ئەم میدالا بەهۆی ئەو کەسانەوە دەبینم کە لە ماوەیەکی زەمانی تایبەتدا لە هاوڕێیەتی و خەباتدا یارو هاوڕێم بوون ناوراو لە قسەکانیدا بە شێوەیەکی تایبەت باسی لە دانیل میتران دکتۆر عەبدوڕەحمان قاسملو هەروەها دکتۆر سەعید شەرفکەندی کرد کە لە خەبات بۆ ئازادی و پرەنسیپە دیموکراتیەکاندا بۆ ناوبراو وەکو سەرچاوە و نمونە بوون مستەفا هیجری لێپرسراوی گشتی حزبی دیموکراتی کوردستانی ئێران لە پەیامی پیرۆزبایی خۆیدا وێرای جەختکردنەوە لەسەر لێهاتیی و شیاوبوونی فرانسواز بریا بۆ وەرگرتنی ئەم میدالا دەستخۆشی لە فیداکاری و هەوڵەکانی ئەم خاتوونە فەرەنسیە لە دەیە هەشتای زاینیدا کرد کە هاوکاری لەگەڵ گروپە پزیشکیە جیهانیەکان کردووە و یارمەتی بە خەڵکی ستەملێکراوی کوردستان گەیاندووە کە قوربانی ڕژیمی ئیسلامی ئێران بوون لە تەنیا قوتابخانەی ناوچەی مجتەمەعدامی شاری شیرازدا هیچ خزمەتگوزاریەک بوونی نییە و قوتابیەکان بۆ گەرمکردنەوەی پۆلەکەیان خۆیان نەوت دابین دەکەن لە دەوروبەری شاری شیرازدا ناوچەیەک بە ناوی مجتەمەعدام هەیە کە تەنیا یەک قوتابخانەی تێدایە ئەم قوتابخانەیە سەرەڕای ئەوەی کە 90 قوتابی تێدا هەیە لە هەموو خزمەتگوزاریەکانی وەکو گاز کارەبا تەلەفۆن و هەتا دوایی بێبەریە ئەم قوتابخانەیە بە سۆبەی نەوتی گەرم دەبێتەوە و ڕۆژانە هەر کام لە قوتابیەکان دەبێت بچڵێک نەوت لەگەڵ خۆیان بۆ قوتابخانە ببەن دەوروبەری ئەم قوتابخانەیە قوڕە و هاتوچووی منداڵەکانیشی تووشی کێشە کردووە بارودۆخی قوتابخانەکانی ئێران و بەتایبەت لە ناوچەکانی دەوروبەری شار لەگەڵ نەبوونی خزمەتگوزاریەکانی بەرەو ڕوون لە لایکی تریشەوە بەرپرسانی ڕژیم هیچ ئاوڕێک لە دۆخی قوتابخانەکان نادەنەوە کە نمونەی بەرچاوی ئاگرگرتنی قوتابخانەی کچانەی ئوسوەی حەسەنەی زاهیدان و هەروەها قوتابخانەی کچانی شێناویە کە هەتا ئێستاش لەگەڵ زامە ساڕێژ نەبوونەکانیان ژیان بەسەر دەبن بە باوەڕی خودی بەرپرسانی ڕژیم بەهۆی لە نێونەچوونی کێشەکان پۆتانسیلی ناڕەزایەتیەکان لە شارەکانی ئێراندا هەروە بەردەوامە حسامەدین ئاشنا لە وتووێژ لەگەڵ هەواڵدری ئیسنا کە ڕۆژی هەینی 21 بەفرانبار لە کانالەکانی ڕژیمدا بڵاو بووەوە وتویەتی بەستێنی ئابووری ناڕەزایەتیەکانی بەفرانباری ساڵی ڕابردوو لەگەڵ ناڕەزایەتیەکانی دەیەی هەفتەی هەتاوی هاوشێوەن بەڵام بەستێنی کۆمەڵایەتی ناڕەزایەتیەکانی 96 جیاوازتر و زۆر قوڵتر بوون لە دەیەی هەفتەی هەتاویش ناڕەزایەتیەکانی شار لە مەشهەد قەزوێن و ئیسلام شار بوون کە زۆرێک لە ناڕازیان کوژران و دەست بەسەر کران بەردەوام بەرپرسانی ڕژیم لەسەر دووپاتبوونەوەی ناڕەزایەتیە سەرتاسەریەکانی بەفرانباری ساڵی ڕابردوو هۆشداریان داوە
بتایبت عبدالرزا رحمانی فضلی وزیری نخوی رژیم پیشتر و تویتی. هوکاری نارضایت یکن هشتا لنیو نچونو تنیا چخماخه اک پیویستا حتا کلپا بستیند. اشنا هروها لنبار و تویتی آمان جی نارضایت یکنی بفرانباری سالی رابردو بیده سالات کردینی دولت بو. بلام دواتر اشکرا بو که آمان جلم نارضایتیانا لاواز کردینی دولتو کوماری اسلامی بوا. امبر پرسی رژیم لبشی که دیکی قسکانی دا باسیلو کردوا که هنده کس و دزانن ببی لاواز کردینی کوماری اسلامی دولت لاواز دکن. بلام ازمونی نارضایت یکانی بفران باری سالی رابردو پیشانی دا که لاواز کردینی دولتو کوماری اسلامی لیک آراست دن. امان جی قسکانی راوشکاری روحانی خودی برپرسانی دیکی رژیمه که لحالی لاواز کردینی دولتی حسن روحانی دن. چون که پیشتریش چندین برپرسی رژیم ابراهیم رئیسی و احمد علم الهدایان باو تومت بار کرده بو که نارضایت یکانی مشهد لسالی 96 دا لجیر سری اواندایا. حتا ایستا رژیم تاکتیکی او بوا که لکاتی سرهلدانی نارضایت یکان دا هو کارو آمانجی ام نارضایتیانا بخات استوی ولاتانی دروا. بلام لپیلانو تاکتیکی که نویدا نارضایتی خلک یکن با پیلانی برپرسانی رژیم دگرین نوو با بونو دیانوید و پیشان بدن که نارضایتی خلکی در ایران دا بونینی و خلک لسیاست و دسالات رژیم به تواوتی رازین. و تبیجی وزارتی دروی رژیمی ایران لکردانو با اوتکانی وزیری دروی امریکا امریکای به دوبرکی نانو و پرپیدانی اجاوا لخورحالاتی نیوراست محکوم کرد. به هر حال نخست وزیر این رژیم طبیعی است که بهرام قاسمی و تبیجی وزارتی دروی رژیمی ایران لکردانو به اوتکانی وزیری دروی امریکا لزنکوی قاهره سبارت به پیوستی سنودار کردنی دستی وردانکانی کماری اسلامی لناوچو دابین کردنی آسایشی اسرائیل لخورحالاتی نوراست امریکای به دوبرکینانو و پرپیدانی اجاوا لخورحالاتی نوراست محکوم کرد. قاسمی و تویتی امریکا و به تایبت رژیمی تونداجوی استا به هوی دوجمنایتی پیشینی لگل نتوی ایرانو دجایتی لگل کرده وکانی دولتی پیشخویو لآکامی کلکاجو گرتن لرگای کورو کوبونو نوزراو فری خوارد وکان رگای کی لبرگرتوا که هیچ قازانجکی بو امریکانیا. نوبراو هروهاوتویتی دولتی ترامپ به چونه درو لبرجامو به هوی نبینی نوی جگرویک بو برجام توشی به هیوایو تو رای درش خیان بون. سکانی بهرام قاسمی سبارت به بهیوای دولتی ترامپو چونه دروا لبرجام لحالک دایا که بارودوخی آبوری رژیمی ایران پشکشانوی امریکا لبرجام توشی قیران بوو دسکورتی و بیکاری روش لدوی روش لیران دا زیادر دبید. هرش آسمانیکانی اسرائیل با سر ملگکانی رژیمی ایران و حزب الله لبنان لسوریه دا بردوامه. بینکین رژیم ایران و حزب الله لبنان بردوام دبن آرمانجا ارشن اسرائیل و دیسا جی بنا تیگ برنا انبارن چک و تقمنین وان گروپین تیگ درو تروریست اسرائیل ارکو وظیفه خویا به داوی آنینا به وان گروپان به جه آنی. راگهاندن سوریه جی راگهاندن که بالافرین اسرائیلی لدردور دمشق ایرشی هندک بینکه آن کرن که در انجام دا یک جا انبارین فروک خانه یا نامنتوه یا دمشق جی بو امانج. سازیا چافدری یا مافی مرواجی راگهاند ایرشین اسرائیلی لدجی بینکه حزب الله و یین رژیم ایران بون. پیکا داخویانیا و سازیه آلیکیم دو مشک لنیزیک فروک خانه یا نامنتوه یا دمشق کتن لی آرمان جا مزنتر ده حریم الکسوه و حریم دن یم باشورا دمشق ده بون. افجین که زیدترین انبارو هیزن ایرانی و ین حزب الله تیدا به جه بونه. بکوشه که اوکراینی لزیندانکان ایران ده لبران بر سیخوره که رژیمی ایران ازاد کرا. بپی راپورتی کانالی TSN اوکراین، اندری نویتسکو،
که لە ئێراندا بە تاوانی کوشتنی بە ئەن قەستی مەلەوانێکی ئێرانی بە ئیعدام محکوم کرابوو، ڕۆژی پێنجشەمە 20 بەفرانبار ئازاد کراو بۆ وڵاتی ئوکراین گەڕێندرایەوە. ئەم بکوژە ئوکراینیە لە بەرامبەر ئازادکردنی علی جەدوعی بوو کە بە تاوانی سیخۆڕیکردن بۆ ڕژیم بە 11 ساڵ زیندان محکوم کرابوو. هەواڵدێری تەسلیم سەرباسپای پاسداران لە زاری باڵوێزی ڕژیم لە ئوکراین نووسیوێتی ئەمڕۆ دوو زیندانی ئێرانی و ئوکراینی گەڕانەوە وڵاتی خۆیان. ئەمکارە لە ئاکامی وتووێژ لێکتێگەیشتن و دیپلۆماسی جێبەجێکراوە و سپاسی بنەماڵەی مەلەوانە کوژراوەکەش دەکەین کە بەهۆی ڕەحم و بەزەیی موسڵمانیەتی لە خوێنی ڕۆڵەکەیان خۆش بوون. بەپێی ئاژانسی هەواڵدێری یونیئنی ئوکراین، علی جەدوعی لە ساڵی 2015 بە مەبەستی خوێندن لە بەشی ئەندازیاری پزیشکی لە ئەنیستیتوی هەوایی خارکف وەرگیراوە و لە کاتی دەستبەسەریدا لە قۆناغی دکتۆر بووە. بەرپرسانی ڕژیمی ئێران کە لە بەرامبەر سیخۆرێکی خۆیاندا هەموو هەوڵی خۆیان وەگەر دەخەن هەتا بنەماڵەی کوژراوەکە ڕازی بکەن و لە خوێنی ڕۆڵەکەیان خۆش ببن. لە ساڵدا دەیان و سەدان هاوڵاتی ئێرانی بە تاوانی کوشتنی بە ئەن قەز لە سێدارە دەدەن و هیچ هەنگاوێک بۆ لێخۆشبوونی بکوژەکە نادەن، بەڵام بۆ ئازادکردنی سیخۆرەکی خۆیان هەموو هەوڵێک دەدەن و بە ناوی دیپلۆماسیش ناوی لێدەبەن. فەرانسا لەمەڕ تاقیکردنەوەی موشەکە بالیستیکەکان لەلایەن ڕژیمی ئێرانەوە هەڵوێستی توندی گرت. وزارەتا کاری دەرەوەی فەرانسای ڕۆژە ئینێژە ڕژیما ئیرانێ داخواست کرد دا کو چالاکیین موشەکی یێن باڵستیک و شیانە هەلگرتنە کومیکێت ناوکی هەنە بلەز ڕاگرە و تەهرانێ ژی دەهەمبەردا هەڵوێستا پاریسی نەبەرپرسانە دازانین. بەردەفکا وەزارەتا کاری دەرەوەی فەرانسای دیرمۆڵ دە جڤینە خۆیا چاپەمەنیەدا گوت فەرانسا پرۆگرامە موشەکیە ئیرانێ وەکی بمپێکردنا ئەشکرە یا بریارنامەی هەژمار 2231 یا کۆنسەی ئەولەکاریی دەحەسەبینە. بەهرام قاسمی بەردەفکێ وەزارەتە کاری دەرەوەی ئیرانێژی لە دەشکەریارا بە ئاخافتنێن بەردەفکا وەزارەتە کاری دەرەوەی فەرانسێ ڕاگەیاند ئەم چاوەڕێ دەکەن کو فەرانسا دەستا بکێشە ژە دوبارەکردنە ئیدعایێن نەدروست یێن دژبەری بەرجامێ. قاسمی دە دوومە ئاخافتنی خۆدا ڕاگەیاند کو دە چ بەشەکە بریارنامە 2231دا ئیران دەر حەق پرۆگرامە موشەکی نەهاتیە ئاستانکردن. ناو بری دە دەمێکدا وێ ئیدعایێ دەکە کو لە گۆر بریارنامەی 2231 یا کۆنسەی ئەولەکاریا نەتەوێ نێگرتی ڕژیما ئیرانێ ناو بە بەردەوام بە لەسەر ڤەگەشاندنە موشەکێن خوا یێن باڵستیک کو کومیکێن ناوکی هەڵدەگرن. ئەو هەڵویستا وەزارەتە کاری دەرەوەی فەرانسایی لە هەمبەری ئاخافتنی سەرکوماری ئیرانیدا بوو. حەسەن ڕۆحانی ڕاگەیاندیە کو ڕژیما ڤان یێ دەدەمەکە زوودا وێ دوو موشەکێن بەر هەمین ناوخۆیی تەجروبە بکە. دواین هەواڵ، مایک پۆمپئۆ وەزیری کاروباری دەرەوەی ئەمریکا ڕایگەیاندووە کە بە ئامانجی جێگیرکردنی ئارامی و ئاسایش لە ناوچەکەدا کۆبوونەوەیەکی بەرفراوان لە ئاستی نێونەتەوەییدا بەڕێوە دەبن. مایک پۆمپئۆ وەزیری کاری دەرەوەی ئەمریکا ڕۆژە ئینە ڕاگەیاند کو دە ڕۆژن 13 و 14 هەیوە شباتێ وێ جەوینەکە بەرفڕەه لەسەر ئیران و ڕۆژهەڵاتا ناوین وێ بڕێوە هەرە. ئەو جەوین جەوینەکە ناونەتەوەییە و ئارمانجی جەهگیرکردنە ئاشتی، ئازادی و ئەولەهیە دە هەرێما ڕۆژهەڵاتا ناوین دەیە. ناوبری پێداگری کرد کو دە جەوینە وێ جارێدا ئەو یەک دەبە بێ گارانتیکردن کو ئیران نەکارە بەردەوام بە لەسەر تێکدانە ئارامی و ئاسایشا وێ هەرێمێ. مایک پۆمپئۆ ڕۆژە ئینێ چوو بەحرێنێژی و بەردەفکا وەزارەتە کاری دەرەوەی ئەمریکای ڕاگەیاند کو ئەمریکای دگەل وڵاتێن عەرەبیین کەنداوێ بەرژەوەندیێت هەوپار هەنە. بەردەفکا وەزارەتە کاری دەرەوەی ئەمریکای هەروەسا گوت کو وڵاتێن کەنداوێ بۆ ناپاراستنا چاوکانین ئینەرژیا جیهانێ و ڕێکەبەریا دگەل ڕەفتارێن دژمنکارانە یەت ڕژیما ئیرانێ دە واشنتۆنێدا هاوکاریا مەدەکەن. ئەو جەوین بریارە کو دە لەهستانێدا بڕێوە بچە دەوێ دەرحەقێدا زەریف وەزیری کاری دەرەوەی ڕژیما ئیرانێ ڕاگەیاندیە کو لەهستان دەبە ژەبیر نەکە کو دە دەما شەڕی دووەمی جیهانیدا مەلەهستانی ڕزگار کردن. ڕژیما ئیرانێ کو ڕایەدارێت وێ هەر ڕۆژێ سیاسەتەکێ دەگوهەرن و دەگرنە پێش ئەو ژی بۆنە تێکدانە ئەمنیەتا هەرێمێ و درێژکردنە تەمەنێ خۆیێ بیوم
نها چاو نهریا ویج لهستان هنکو حلویستا زیده ترج هفته سالی بری نها یا ایران جبیر نکن. چاو نهریا که بیوات ها که مخابن تنه جدوی رایداره که پای بلند یه ایران تی بیستن. خوشویستان به ارمتی هاوکارانم حوالکانی امرو من پیشکش کردن. تا دیداری کیتر هر شاد بند.